گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێت. لێرە یانی ئەوە کێشەیەکی گەورە لە هەموو دنیاش هەر وایە هەموو سیاسەتمەدارەکان کە پێش هەڵبژاردنە کۆمەڵێک بەڵێن دەدەن من لۆ خۆم لە شارەوانیەکە چەند جارێک باسی ئەوەم کردووە پێشم وابووە چارەسەرەکە ئەوەیە دەبێ pre election promise ی پێ دەڵێن یانی بەڵێنی پێش هەڵبژاردن. لە وڵاتانی ئێمە وڵاتانێکی زۆر دواکەوتووین خەڵک دەتوانێت بە ئاسانی سیاسیەکان زۆر بە ئاسانی دەتوان فێڵ لە دەنگ دەربکەن زۆر بە ئاسانی. هەر هەڵبژاردن تەواو بوو یەکەم شتی کردیان ئەو بەڵێنەیان شکا خەڵک هەڵبژاردنی دوای ئەوە لە بیری مابوو ئەو حزبەیان داغ کرد لە 60 ئەندام پەرلەمان پێنج شەشێکیان ما خەڵک شتی لە بیر ناچێ سزایان دان و دەنگیان پێ نەدان جارێکی تر. چارەسەرەکە چیە؟ لە وڵاتێکی وەکو بەریتانیا شانشینی یەکگرتوو ئاستی هوشیاری سیاسی خەڵک زۆر بەرزە ئەو پارتە هەموو مانیفەستۆیەکەیان بەڵێنی پێش هەڵبژاردنیان ئەوە بوو کە ڕێگە نەدەن پارتی پارێزگاران tuition fee کرێی زانستگاکان زانکۆ و کۆلیجەکان بەرز بکات. خۆشحاڵم کە وابزانم دووهەم جارە بەشداریم لە بەرنامەکەی جەنابتا، دەستخۆشی لێ ئەکەم، هیوادارم بەردەوام بی هەموو جارێک وەکو دەوری پێشمەرگەیەکی کورد دەبینی لە هەموو بۆنە کوردیەکانا و جێگەی فەخرە بۆ ئێمە بەڕاستی دەستخۆشی لێ ئەکەم دووبارە. من هەوار لەتیفم ناسراوم بە هەوار زەریفێ پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کردووە ماوەی 14 ساڵە لێرەم ئێستا لە شەریکەی Flower Shop بۆ دیزاین ئیش ئەکەم. زۆر سوپاس. هێندەی من شارەزام هەوار گیان لەبەرئەوەی تۆش بە هەمان شێوە هاوڕێ بووی لە پەیمانگای هونەرە جوانەکە لەگەڵمان پەیمانگای هونەرە جوانەکانە لەگەڵمان بووی عازف پیانۆ بووی کەوابێ بەرکەوتەت لەگەڵ موزیک و لەگەڵ هونەرا هەیە بەڵام ئێستا خانمێکی گوڵچنی لە بوارێکی زۆر جوانی ترا ڕەنگاڵەییە کارەکەی. کوام کاریانت پێ خۆشترە یاخود ئەگەر پێت خۆش بێ کەمێک باس لە ئەم بەرکەوتە نوێیەت کە. خۆی ڕاست دەکەی مۆسیقا شتێکی زۆر خۆشە زۆر یانی ئەوە هیوایەتێکە هیوایەتێکە هەر هەمە تا ئێستاش بەردەوامە بەڵام وەکو ژیان ئەمیانم زیاتر هەڵبژارد چونکە بە نیسبەت مۆسیقاوانێ دەرفەتی ئەوە نەبوو بەڕاستی کە بخوێنم و بۆ ئافرەتیش میوزیک ناتوانی بیکەی بە میهنە بەڕاستی یانی ناتوانی ژیانی بژی ژیانی تێبەری بەڕێوانێ بۆیە لێرە زیاتر لەم مەجالی گوڵا خۆم دۆزیەوانێ چونکە ئیشێکی زۆر جوانە زۆر بەهەستە زۆر نازانم زۆر ئەویش بۆ خۆی هونەرە تۆ ئەویش هونەرێکە ئەکید خۆی وەختی خۆی ئەگەر وام دانابوو گەر لە بەشی میوزیک وەرنەگیرێم بچمە شێوەکار بەڵام خۆشبەختانە لە بەشی میوزیک وەرگیرام ئەگەر دەرفەتم هەبێت لە داهاتووا هیوادارم بتوانم بخوێنم لەوە بەیا لە مەجالێکی کەیا جارێکی تر دەست پێکەمەوە. کاوێ کارەکەتی خۆشەوێ؟ زۆر. هیلاکی زۆرە؟ هەیەتی هەموو ئیشێک لێرە هیلاکی هەیە وابزانم ئەوەی ئیشی کردووە. پێم وابێ خەڵک نایزانێ وازانێ کەو چەپکە گوڵەیەتە بەر دەستێ یاخۆ دەچی لە شوێنێکا وەڵا هیلاکی هەیە چونکە خاسەتەن ئێمە بڵێین خاسیەتێکی هەیە بۆ دیزاین ئەبێ بە دڵی کەسەکە بێ ئەو ستایڵەی کە هەڵیەبژێرێ ئەو look ەی کە یەت چی ئەوێت بەڕاستی یانی زۆر شت هەیە مانا بەخشە بۆ ئەو هەندێ ڕەنگ مەسەلەن ئەو شتانە ئەبێ ئاگاداری بی چونکە ئەگەر بە دڵی نەبێت زۆر کێشە ئەبێت دوایی بۆ ئیشەکەت ئیشێکی زۆر خۆشە زۆر خەم ڕەوێنە زۆر ئارام بەخشە. هیوادارم بتوانم لە داهاتووا پەرەی پێ بەم یا لەم مەجالەیا لەم ئیشەیا یان بتوانم لە میوزیکا دەرفەت ببێ بخوێنم و. ان شاء اللە ئەکرێت پێم وابێ ئێمە ئەوەنەی ئاشنا بوونمان ناڵێین بە گوڵ ئاشنایەتیمان نیە بەڵام بەکارهێنانی گوڵ وەکو دیاری پێم وابێ چەند ساڵێکی کەمە ئەگەر بڵێین بە تایبەتی کۆمەڵگا ڕۆژهەڵاتیەکان فێری ئەوە بوون کە گوڵ وەکو دیاری بەرن. من بیرم دێ ئەوەی نەخۆش بووبێ جاران کیلۆیە فرتەقاڵ یان شتێکی وا ئەبرا بۆ دیاری بەڵام ئێستە جوانترین دیاری بۆ نەخۆش کە ئەبەی بۆ نەخۆشخانە چەپکێ گوڵە. ئەتوانی کەمێک باسی ئەوەمان بۆ بکەی بۆنمونە گوڵی سوور ئەزانین هەموو بۆ ڤەلانتاین ئەبرێ گوڵی سپی بۆ بووکە نازانم لەوانەیە. پێم وابێ زۆرینەمان ئەو زانیاریەمان لەسەر گوڵ نەبێ ئەتوانی کەمێک باسی خۆی ڕەنگەکان بکەی؟ ڕاست دەکەی جاران گوڵ نەبووە یانی کوردی ئێمە لەبەر دەربەدەری بە ڕاستی لەبەر شەڕ نەتوانراوە ئەو دەرفەتە ببێ کە ئەو بەها گەورەی هەیە چۆن لێرە ئەو بەها بەنرخەی هەیە کە زۆر جار بۆ پێزانین و بۆ وەفا بەکاریەت بەڵام بەداخەوە لە لای خۆمان لەبەر حاڵەتە سیاسیەکە لەبەر بوارە سیاسیەکان نەتوانراوە لەبەر دەربەدەری کورد نەتوانراوە بیر لەوە بکرێتەوانێ کە وەک بەهایە بۆ خۆشەویستی بۆ پێزانین وەک بەکار بێت بۆ وەفایەک بەکار بێت بەڵام لێرە بەڕاستی گوڵ بەهایەکی زۆر گەورەی هەیە بۆ دوورکەوتنەوە لە ئاژاوە، بۆ دوورکەوتنەوە لە هەندێک خەم، ئادەی سترێسی کەمێک ژیان. نموونە نموونەی ئەوانەم بۆ باس کە بزانین ڕەنگەکان دەلالەت لە چی ڕەنگ، دەکەن. بەڵێ ڕەنگی سوور خۆی بۆ خۆشەویستی ڕەنگی سوورە بەڕاستی، بۆیە لە ڕۆژی ڤالانتاینە 99 دانە دائەنرێت چەپک، وەکو ئەکرێت بە چەپکێکی زۆر گەورە، ئەویش عیلمەکەی لەوەیە دایم زۆر پرسیاریان زۆر لێ کردووم بۆ سەد دانە نییە؟ کە ئەکەن بە چەپ لەبەری سەد دانەکە بڵێن عیبارەت لەوە کە ئاخر دانە خۆتی کە تەواوکەری ئەو چەپکە گوڵەیت. ڕۆزی ناوە لێرە گوڵی گوڵەباخە بۆ هەموو بۆنە گشتیەکان بەکاری ئەهێنین بە تایبەتی لە چەپکە گوڵی دەسی بووکە بە بەردەوامی ئەبێ ئەو ئەو ڕەنگەی تیابێ بەپێ ئەو ستایڵەی کە بووکەکە هەڵی ئەبژێرێت. ئێ بۆ هەر گوڵی ئەوەی من بزانم چەپکە ئەو چەپکە دەستی بوکەکە هەر سپیە و ئیتر تەواو یەعنی ئەوەش مەسجێکی لە دواوەیە؟ مەسجێکی لە دواوەیە، نوێبوونەوەی ژیانە، درێژبوونی پەیوەندی خۆشەویستی نێوان خێزانێکە، بەپێی ئەو ستایڵەی کە بوکەکە ئەیەوێت ئێمە بۆی هەڵەبژێرین ڕۆژانە، بەڵام ڕەنگی سپیش بەکارئەیەنین، ڕەنگی سپی زیاتر بەداخەوە بۆ شەهید، بۆ مناڵ، نیشانەیە بۆ ئاشتەوایی، بۆ بەرائەت وەک مەلایکەت بڵێین ئەمان هینیان کردووە بۆ تەعزیە زۆر زۆر ڕەنگی سپی بەکارێنین. من نا من بۆ بۆ تەعزیە چووم لێرە ڕەنگی تەقریبەن لێیان پرسیم کە ئەچی بۆ ئەوەی کە گوڵەکە ئەچنێ دوکانەکە وتی بۆ کێیە وتم کەسێکی بەتەمەنە پیاوە یاخود ژنە وتی پیاو بێ شین یان مۆر بەرە بۆ ئەو مۆر یان شین شین بەڵام شین لەگەڵ لەبەر سپیا ڕەمزە تێکەڵ بۆ کرد. ئەوە هەر حەتا بۆ مناڵ بوون عادەتەن شین بەکاریەت. بۆ ڕەمزێکە بۆ بڵێین بۆ کوڕ بۆ پیاو بۆ ئافرەت زیاتر پەمەیی بەکاریەت بە نیسبەت نەخۆشەوانێ ئەبێ ڕەنگەکان تۆخ بێت تۆخ بێ یان کاڵ بێت؟ سەرنجی نە ئەبێ تۆخ بێت منم زانی ئەبێ کاڵ بێ بۆ ئەوەی سادە بۆ بێتەوە. تەعزێ ئەبێ کاڵ بێت قەزا وەڵا دوور بۆ تەعزێ ئەبێ بۆ شەهید بۆ مردن بۆ مناڵ کە بەداخەوە شتێکی زۆر ناخۆشە کە بە پێی تەمەن هەیە پێم وابێ ئەگەر پرتەقاڵی وانە بێ لە سەروو 60 و حەفتاوە. بە پێی حەزی کەسەکەیە بە پێی ستایڵی ژیانی ئەو کەسەیە کە چی ئەوێت چی پێویستە یەت بۆ چی ئەیبات بە پێی ئەوەیە ئەتوانێ خۆی هەڵیبژێرێ بەڵام ئێمە دائیم سەرنج ئەخەینە سەر ئەوەی کە ڕەنگە تۆخەکان ئەبێت بۆ نەخۆش بێت بەڕاستی چونکە سەرنج ڕاکێشە بۆ کاتێکی کەمیش بێت لە کۆمەڵێ شت دوور ئەکەوێتەوانێ هەر وەکو خۆت ئەزانی خەڵک لێرە دایم لە سترێسا ئەژی گوڵیش بەهایەکی زۆر گەورەی هەیە بۆیە بەکاریەت. دەستت خۆش بێت سوپاس. گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێ. ببەخشە هەوار گیان ماشەڵا دوان دوو دانە مرواری جوانمان لەگەڵایە لە سیاسەتا قاڵ بوونەوە حەزم نەکرد قسەکانیان دەتوانم هەتا بەیانی قسە بکەم. پێم خۆشە زۆر پێم خۆشە ئەوەی ئەمانم زۆر پێ خۆشە چونکە بەڕاستی ئەمان وەک خۆرێک وانە بڕۆ لە ناو تاراوگەی کوردیا هیوادارم گوێگری زۆریان هەبێت و خەڵک چاویان بەدڵنیایەوە. لێ بکات ئەوە شتێکی گرنگە. با بێینە کەمێک بێینەوە سەر بابەتی گوڵ و گوڵزار و خانمێکی گوڵچنێکی جوان کە لە لەندەنا لە لەم غوربەتە ئەم کارە دەکەی با بزانین ئێستا لەم وەرزەیا وەرزی چ جۆرە گوڵێکە یاخود بە پێی وەرزەکان هیچ گوڵەکان جیاوازیە بۆ فرۆشتن بۆ order کردن بڵێین؟ نا جیاوازیەکی ئەوتۆی نیە گوڵ ئەکەوێتە سەر ئەو کەسایەتیە کە کەیەت بۆ دوکانەکە هەڵی ئەبژێرێت بەس کۆمەڵێک گوڵمان هەیە کە بە بەردەوامی زۆر بەکاریەت rose وازام لە یەکەم جارا باسم کرد rose واتە گوڵی خۆشەویستی lily مان هەیە کە زۆر جار تێکەڵ ئەکرێ لەگەڵ گوڵەباخی سپیە. پێکهاتێکی زۆر جوانی لێ دروست دەکەین بۆ ئەو کەسەی کە داوای ئەکات و هەروەها بۆ چ ئەوەی کە مناسەبەتێک؟ لیلی خۆی لیلی و Coronations and Gladioli ئەوە زۆر بۆ غەمباری بەکاریەت بۆ تەعزێ زۆر یان بەداخەوە ئەوە ئەبەن بەڵام لە هەمان کاتا گوڵەباخی سپیشی تێکەڵ ئەکەین. ئەم ئەمە زۆر بەکاریەت. گوڵی توبلیسمان هەیە، توبلیس هەرزانترین گوڵە لێرە و تەمەنەکەی زۆر کورتە بەڕاستی تەنها هەفتەیەک ئەخایەنێت یانی بەڵام زۆر داواکاری لەسەرە ڕۆژانە کە بەکاری یانی خەڵک یەت بۆی و زۆر گوڵێکی جوانیشە ڕەنگاو ڕەنگە بە گوێرەی ئەو کەسەی کە خۆی ئەو ستایڵەی کە هەیەتی بۆی ئەکەین و. بە گرانترین گوڵتان چ جۆرە گوڵێکە؟ ڕۆز گرانترین گوڵە. یەعنی هەر لە بەریتانیاوە یان لە هەموو شوێنێک؟ لە هەموو شوێنێک گرانە ڕۆز. بە یەعنی گوێ نادەنێ ڕەنگەکەشی؟ نا گرانی گوڵ چۆنە ئەکەوێتە سەر ئەو کەسەی چی داوا ئەکات تۆ هەیە یەت بۆ دایکی ئەمان بەڕاستی ئەمان گوێ بە نرخ نادەن. خەڵکمان بۆ هاتووە تا 500 پاوەنی یاوە بە چەکێ گوڵی زۆر گەورە مەسەلەن ژنەکەی مناڵی بووە یان ئاش بوونەتەوە یا دایکی ئاشت کردووەتەوانێ یانی ئەمان گوێ بەو نرخ نایەن وازم خۆشت لێرە ئەژیت ئەیزانی ئەو شتە کارێکە بەڕاستی زۆر جار خەڵک ئەینرخێنێ بەهایەکی گەورەی هەیە ئەینرخێنێ بە وەفا بە پێزانین. دیارترین گوڵ لە لای کوردا بڵێین بە گوڵی سوورە بۆ ڤەلەنتاین بەهاریش کە دێ گوڵی نێرگزە. گوڵی نێرگزە ئا لەبەر لە مەوزوعی ئەم نێرگزە بەڕاستی نێرگز تەبعەن ئێمە کوردین و ئەوانە و نازانم یانی بە هەرچی شوێنێکا بڕۆمەوە ئەڕۆمەوە سەر ئەوەی ناوەکەی خۆم لەسەر عەینەن مەوزوعە. لە ساڵی 2000 بوو ئێمە کۆنفرانسمان ئەکرد بۆ هەڵەبجە و ئەنفال. لەوێ ئەمانویست ئەوانەی کە ئیشەکەین لەوێ هەموو گوڵی نێرگزمان پێوە بێ یان گوڵی نێرگز بەین بە خەڵک یەکێک لەوانە کە هاتن کە زۆر ئەسەف بوو مزەحی هەڵەبجە بوون و ئەنفال کرا و ئەو عایلانە ئەو کەسانە کە هاتن حەزمان کرد گوڵی نێرگز جا گوڵی نێرگز نەمانەزانی چییە؟ Daffodil daffodil بەس daffodil فەرقی هەیە ئەوەی ئێمە سپیە و سپیەکی جوانی بۆ خۆشە ئەوەی کوردستان. ئەوەی ئەوەی ئێرە بێ بۆنە و ڕێنای کۆنە. بەڵێ بەڵام جوانە یەعنی ئینجا ڕێنی خۆی هەیە. ئەو وەختەش ئۆنلاین و شت زۆر هین نەبوو هەر ئەگەڕاین و دوکان بە دوکان و مەجموعەیەکی زۆر و ئەخیرەن مەجبوور بووین هەر وەکوو مادام نێرگز پێ ئەڵێن daffodil ئەبێ daffodil بکڕین و کە فەرقێکی هەیە. تەبعەن گوڵەکان وەختی بە نسبەت ئێستاوە لەوە دوایتر گوڵی نەورۆز و بەهار. ڕۆز بۆ وا گرانە بەرهەمهێنانی زەحمەتە؟ لەبەرئەوەی بۆ خۆ بۆ خۆشەویستی بەکارێت. لەبەرئەوەی دنیا پڕێتی لە خۆشەویستی مەبەستیان ئەوەیە بۆیە. بۆنەکەی زۆر خۆشە زۆر سەرنج ڕاکێشە و ئارام بەخشە و بە بەردەوامی تێکەڵ ئەکرێ بۆ بۆنەکان بۆ هەموو بۆنێک یانی بۆ لەدایک بوون بۆ مناڵ و هەر ڕەنگێک بێ؟ خۆت هەڵیبژێری ڕەنگەکەی. ئەکەوێتە سەر ئەو کەسەی کە چی ئەوێت یانی هەیە بەس زەردی ئەوێ هەیە بەس پرتەقاڵی من گوڵی ڕەشم بینیوە جار جارە بەڵێ ئەوانە سەمادن بۆمانیەت بەڵێ سەمادن ماوەیەک ئەمێنێتەوانێ تەقریبەن سێ هەفتە ئەمێنێتەوە ڕەش هەیە شینمان هەیە ڕەنگەکانی ترمان هەیە کە بەڕاستی غەریبن ئەوە ئەکەوێتە سەر ئەوەی کەسە بۆچی ئەوە هەڵەبژێرێت. هەر یەکە و بڵێین background ێکی خۆی لە دواوە. ئێستا زۆر سپاس بۆ ئەو گوڵە ڕەنگاڵە جوانەی کە هێناوتە. ئەمانە هی با بڵێین ئەمە لە بەریتانیا بەرهەم دێن یاخود لە. لە هۆڵەنداوە بۆمان یەت هەموو ئەخرێتە گوڵەکان؟ باکسی تایبەتەوە زۆریشی خونچەیە خۆی بەڵام لەوێوە هەتا یەت بۆ ئێرە بڵێین هەتا ئەگاتە ئەو. ئەکرێتەوە ئەبێ بە گوڵ. ئەکرێتەوانێ ئەبێ بە گوڵ و بۆ ماوەی بۆ نموونە مە خواردنی خۆی لەگەڵایە لە ئاوا بۆ ماوەی سێ هەفتەیە ئەمێنێتەوە بۆ مانگێک. هەمانە ئەوەی کە ئەسڵە بڵێین هیچ مەوادێکی chemical ی تیا نیە زیاتر لە دوو مانگ لە سێ مانگ ئەمێنێتەوانێ. جا من پرسیارێکی تریش هەیە ئەو گوڵە جوانەی کە لە ملتایە کە دروستی کردووە ڕۆزە دروستی کردووە یانی لای ئێمە سمڵ و مێخەک هەبوو. ئەخر ئەوەش هەبوو من بیرمە دەنکم بە ڕەحمەت بێ ئەیکردە ناو لێفە و بەتانی زیا و سەریان ئەیکەنە چاشەوە ئەیکەنە چاشەوە و دروست کردنەکەشی زۆر زۆر ئاسانە هەر گوڵەکە بڵێین خونچەیە و بە تەڕی ئەیکەی بە پەتەکەوانێ و ئەکرێتە بڵێین ملەوە بۆ جوانکاری هەیە ئەیکا بە گوارە. من خۆم تۆزێ حەزم لەم شتانەیە. زۆر جوانە دەست ڕەنگینێ دەستەکانت خۆش بێت. هاوڕێی غەریبێ دیارە دڵتەنگی هەر وەکو چاڵاو ئەزیزن بێدەنگ و مەنگی هەر وەکو چاڵاو ئەزیزن بێدەنگ و مەنگی ئازانم خەمت ئەزیزم ئاهی وڵاتە بۆیە وام شەو ئەزیزم ئەستێرە دێماتە. چەند دووربین هاوڕێ لەو نیشتیمانە ئێرە بۆ ئێمە غەریبستانە دڵ ئارام نابی دووربین لە ئاوی دووربین. بێگومان قسەکردن لەگەڵ سێ دانە مرواری جوان یەک لە یەکی جوانتر درەوشاوەتر بەڕاستی تا کات زۆرتر بێ بۆ ئێمە کەمە بەڵام لەبەرەوەی لە ماڵی هونەرمەندان هەروە بە بێ هین دەرناچن بەڕاستی هەمومان میوزیکمان حازر هەیە ئەمیش لە کاک ئاوات کەناڵێکی یوتوبی هەیە بە ناوی Kurdish Karaoke بەڕاستی ئێمە یەکێک لە میوزیکەکانی بەکارێنین و میوزیکەکەی ئامادەیە و با گوێ لە دەنگی مروارەکانیشمان بگرین زانین لە گۆرانی شادەنگیان خۆشە وەکو قسەکانیشیان خۆشە. فەرموون. ئێمە تۆزە مەعلوماتمان لەسەر هەبێ گۆرانی کۆنەکان. ئێ باش ئێستا پێتان نیشانەیەم گۆرانیەکان هەڵی بژێرن کەلیماتی هەیە خۆی بەس دەیخوێنیتەوە. حازر بە. گیانەکەم بۆ وات لێ کردم بۆ بە جارێ شێتت کردم گیانەکەم بۆ وات لێ کردم بۆ بە جارێ شێتت کردم لە دنیایا کەم یارم بووی لە ژینا تۆ بەختیارم بووی لە دنیایا کەم یارم بووی لە ژینا تۆ بەختیارم بووی گیانەکەم بۆ وات لێ کردم بۆ بە جارێ شێتت کردم. ئەمەل خان بڕۆ لایەنەوە. عەلامەتە غەڵەتە عەلامەتی ئیستفهامی داناوە. ئێ بۆ واو لێ کردم نیشانە. عەلامەتی تەعەجوب بۆ وات لێ گیانەکەم بۆ وات لێ کردم ئەمە پرسیار بە چی پرسیار. تۆ بووی هیوا و بەختەواریم گوڵ بووم لە داخت هەڵواریم. تۆ بووی هیوا و بەختەواریم گوڵ بووی لە داخت هەڵواریم. نەمزانی ئەمە پیشەتە هەرێمی ڕەگ و ڕیشەتە نەمزانی ئەمە پیشەتە هەرێمی ڕەگ و ڕیشەتە گیانەکەم بۆ وات لێ کردم بۆ بە جارێ شێتت کردم گیانەکەم بۆ وات لێ کردم بۆ بە جارێ شێتت کردم. طبعا کاک بەختیار ئیقاعی کرد ئەمری کێشا بە قاچوە بەلا ئەمری کرد. ئەوە بەس پرۆڤە بوو کوردە کاک بەختیار. بازی دەوری بلواری یار گوڵی لالە زاری باسی دەوری بلواری یار گوڵی لالە زاری شێخ و مەلا کۆ دەبن دوعا دەکەن بە دڵ بۆ من لەسەر باڵای شەڕیانە لێک دەدەن دۆست و دوژمن لێک دەدەن دۆست و دوژمن لێک دەدەن دۆست و دوژمن لێک دەدەن دۆست و دوژمن. بەو شێخە و بەو ئایەتە جوانە ئەو خاڵ و خەتە. بەو شێخە و بەو ئایەتە ئا جوانە ئەو خاڵ و خەتە. موڵکی سامڵاغی پێ بدەی هێشتا نیوەی قیمەتە. خودا بۆ خۆی دەیزانێ ئەو دڵ بۆی لە دلتە، ئەو دڵ بۆی لە دلتە، ئەو دڵ بۆی لە دلتە. هەموو توندوتیژییەک بەرامبەر چ مناڵ و چ ژن. زیاتر لەلایەن دایک و باوکانەوەن، خێزانەوەن یاخود کۆمەڵگایە بە جدی یا. ئەڵێ خاسەن لە ئیحسایە عالەمە هەموو یەک ملیۆن لەو مناڵانە مزەحین. فەرقەکە چیە؟ لێرە تەعدای جنسی هەیە و کچێک باوکی خۆی تەعدای جنسی لێکردیە. گیراوە حەبس کراوە لە باوکی کچەکەی برد بۆ ئەفریقیا لەوێ خەتەنەیان کردووە. ئەمە هەر ئیسلام نایکا هینی ئەفریقی غەیری ئیسلامیش ئەیکەن. ئێمە قسە لەگەڵ مەلاکان بکەین. بێ بەسەر ئەوە لەو بارەیەوە وەکو دەروونناسێک باس بکەم. هەموو ژیانم بە سیاسەتەوە تەواو بووە. دامەزرێنەری حیزبێک بووە. گشت ئەو مرواریانەی ڕۆژانێک بە گەرمی نیشتیمانەوە بوون و غوربەت دایبڕیون، لەم بەرنامەیەدا کۆیان دەکەینەوە و دەیانکەینەوە بە گەرمی نیشتیمانەوە گەر بۆ چەند ساتێکیش بێت.